زوتنەوەی کوردستانی سووریا دەرفەتەکان و مەترسیەکان. یەکێک لەو مەترسیانەی کە هەڕەشە لە بزوتنەوەی کوردستانی سووریە دەکات سیاسەتە شوێنیستیەکانی دەوڵەتی تورکیەیە. دەوڵەتی ئەردۆغان دەور و نەخشی هێژمۆنێکی پەیادەی لە کوردستانی سووریەدا کە پەکەکەی کردووەتە قوتبنەمای حەرەکەتی خۆی و ئەزموونی شکلگرتنی حکوومەتی خۆ بەڕێوەبەری کوردەکانی لە ناوچە سنووریەکانیدا هەیە بە بەردەوامی وەک مەترسیەکی ئەمنیەتی بۆ تورکیا بە حیساب دێنێت. دەوڵەتی تورکیا لەسەر ئەم باوەڕەیەکە کوردستانێکی تاڕادەیەك سەقامگرتووی سیاسی لە سووریا بە ئیدارەیەکی خۆبەڕێوەبەری جەماوەریەوە نەکەر مەیدانێکی مانۆڕدانی سیاسی و نیزامی گەورە بۆ پەکەکە دەکاتەوە، بەڵکو دەبێتە ئامرازێکی سیاسی بەهێزیش لە دژی سیاسەتەکانی دەوڵەتی تورکیا لە بەرامبەر کوردەکانی ئەم وڵاتەدا. لەم ڕۆژەوە لە کاتی قۆڵبوونەوەی قەیرانەکان لە سووریەدا تورکیا ڕۆڵی ترانزیتی بۆ یارمەتی حکوومەتەکانی عەرەبستان و قەتەری بۆ گروپە تۆندڕەوە سەلەفیەکان لە سووریا گێڕاوە و دەوڵەتی ئەردۆغان لە دوو ساڵ لەوە پێشەوە بە یارمەتیە بێدەرێغەکانی بۆ گروپەکانی وەک ئەلقاعیدا، داعش و بەرین نوسرا شەڕێکی نیابەتی لە دژی هێزە سیاسیەکانی کوردستانی سووریا و ئەو ئەزموونەی کە لەم ناوچەیەدا پێکهاتووە بردووەتە پێشێ. ئەگەر لە بارودۆخی ئێستادا دەوڵەتی تورکیا لە ژێرگوشاری ئەو ناڕەزایەتیە جەماوەریەدا کە لە زیاتر لە 30 شاری تورکیەدا کەوتە ڕێوە بە ئامانجێکی بە تەواوی دەگەڵکارانە ئیجازەی داوەتە باریکە ڕێگەیەك بۆ یارمەتی گەیاندن بە کۆبانی بکرێتەوە، ئەوە بەمانای کەمکردنەوەی مەترسی و کۆتایهێنان بە دوژمنایەتی دەوڵەتی تورکیا لەگەڵ بزوتنەوەی کوردستانی سووریە نیە. دەوڵەتی تورکیا لە هاوکاری لەگەڵ ئامریکادا بە ئاشکرا بۆ کردنی بزوتنەوەی کوردستانی سووریە بە بەشێك لە ئستراتیژی ئۆپۆزیسیۆنی شورای ملی سووریە و ئەرتەشی ئازاد هەوڵ ئەدات و دەیەوێت لەم ڕێگایەوە خەباتی ڕەوایان بەلاڕێدا بەرێت. دەستێوەردانی نیزامی ئامریکا و هێزەکانی ئێتلاف لە سووریا و بۆمبارانی بنکەی هێزەکانی دەوڵەتی ئیسلامی لەم وڵاتەش لەسەر ناوەڕۆکی درێژەی قەیرانی جیهانی سەرمایەداری و توندبوونەوەی ڕەقابەتی هێزە ئیمپریالیستیەکان لەسەر دابەشکردنەوەی سەر لە نوێ جیهان و پەرەسەندنی ناوچەی نفوذ و هەوڵدانی ئامریکا بۆ وەرگرتنەوەی جێگە و شوێنی لەدەستچووی لە خاوەرمیانەدا بەڕێوە دەچێت. لە استراتیژی ئامریکادا بەدەستهێنانی هەژمۆنی بەسەر ناوچەی خاوەرمیانەدا و لەم ڕاستایەشدا کۆنترۆڵکردنی سووریا بە سەرنجدان بە جێگە و شوێنە سیاسی و جوگرافیاییەکەی دەتوانێت ببێتە پێگەیەکی گرنگ بۆ بەرەوپێشەوەچوونی نەخشەکانی ئامریکا لە پێناو پاشەکشەکردن بە نفوذی ڕووسیا لەم ناوچەیەدا. دەوڵەتی ئەمریکا هاوکات لەگەڵ گەیشتن بەم ئامانجە درێژماوە لە کورتماوەشدا دەیەوێت بە بۆمبارانکردنی بنکە و بارەگای هێزەکانی دەوڵەتی ئیسلامی، مەوقعیەتی هێزەکانی ئەرتەشی ئازاد، هەم لە بەرامبەر گروپە تۆندڕەوە سەلەفیەکان و هەم لە بەرامبەر دەوڵەتی بەشار ئەسەددا بەهێز بکات، کە وایە ڕوون و ئاشکرایەکە ئامانجی دەوڵەتی ئامریکا و هاوپەیمانە ناوچەی و جیهانیەکانی لە شکلدان بە ئێتلافێک لە دژی داعش و بۆمبارانی بنکەی هێزەکانی دەوڵەتی ئیسلامی هیچ پەیوەندیەکی بە بەرژەوەندی خەڵکی کوردستانی سووریا و ناوچەکەوە نییە. لەم نێوانەدا ڕژیمی کۆماری ئیسلامی کە هاتنە دەرەوەی ڕژیمی بەشار ئەسەد لە ژێر زەبری هێزە سیاسیەکانی کوردستانی لە ڕاستای سیاسەتەکانی خۆیدا دەبینێ، لە هەمان حاڵدا بۆ قۆناغی دوای ڕوخانی بەشار ئەسەد و دابەشبوونی ئەم وڵاتە بەسەر سێ ناوچەی سونی نشین، شیعە نشین و کوردستانیشدا سەرمایەگوزاری کردووە. لە ڕوانگەی کۆماری ئیسلامیەوە ئەگەر بێت و هەموو ڕێگاکان بۆ بەرگرتن لە ڕوخانی دیکتاتۆریەکەی بەشار ئەسەد گەیشتنە بۆمبەست، ئەو کات سناریۆی دابەشبوونی سووریا لە زاویەی بەرژەوەندی کۆماری ئیسلامیدا ڕێگەیەك بۆ پێکهاتنی دەوڵەتی شیعە ئەلەوی بە ئاسۆی زاڵبوون بەسەر کوردستاندا خۆش دەکات. لەو حاڵەتەدا ئەگەرچی حەوزەی حاکمیەتی دەوڵەتی شیعە ئەلەویەکان شکۆلەتر دەبێتەوە، بەڵام هەروە وەک پێگەیەکی جێگای پشت پێبەستن بۆ حیزب اللای لوبنان دەمێنێتەوە و
اوهی که کمار اسلامی نوی لیناوه محوری خوراگری پارز راو دبید. بله برچاو گرتنی ام اگرانا دبی اول لبرچاو من بید که اگر تحمل کردنی منوی هندیک لا پایگاکانی ارتشو هیز امنیتیکانی دولتی بشار اسد لا کانتونی جزیرو کنترل کردنی فروک خانه قامشلو ده للاینی تاکتیکی و قابلی درکا بلام لدریج ماو ده اتوانی مترسی دار بید. لگل و ده ام مترسیو ریزبندیا نوچهیو جهانی که آماجین پیکرا رونو اشگرایه که چرنوزی بزوتنوی خوراگری کوبانیو بزوتنوی کردستانی سوریه تنیا لمیدانی شار لگل هزکانی دولتی اسلامی ده یکلایی نبیتوا. هر با جوره که از مونکانی تا استاش نشانی داوا او بزوتنوی نارضایتی لشارکانی ترکیو بزوتنوی جهانی پشتیوانی لخوراگری کوبانی بو که دولتی ترکیه و امریکای ناچار کرد لهندک لحلوستکان یان پاشک شب کن. زمینی براو پیشتونی بزوتنوی کردستانی سوریه لگروی او دایکا ریبر یکی ویرای پارسنی وشیاری خوی لبرانبر او مترسیان دا که اماجه یان پیکرا و خو پارستن لهمو جور سیاسته کی خوریک خسنی سازش طلبانه لگل امریکا و باقی حکومت کونه پرستکانی نوچکو دابین کرنی دخالتی هرچی زیادری خالد لا دیاری کرنی سیاستو اداره کمالگاده با پینوندانی امخوراگریه بخباتی کرکرانو خلکی زول لیکره و چوساوی سرتاسری دنیا و بتایبد ولاتانی نوچکوا چاپوشی لهیچ حولیک نکن. کوبانی و کردستان سوریه سرانجام قناقی شری خوراگری لا برانبر هزکانی دولتی اسلامی ده دنیتا پیشت سرو قناغی سقامگیری که رجعی لکردستان فراهم دبید. کردستانی سوریا ایتر نگره با دورانی بل سال 2011. اگر لقناغی استادا بدستنانی سرکوتنی نظامی بسر هزکانی دولتی اسلامی دو پوچال کرنوی گوشارکانی امریکا و ترکیه باشکس پهنانی بزوتنوی کردستانی سوریا خوانی گرنگی که حیاتیه لدوره سقامگیری سیاسی ده چونایتی ریکخصنی آبوری ام کمالگایو دابین کرنی آزادی دیموکراتیک کانو سیستمی که رفاهی کمالایتی دکیوی تا سروی همو بابتا کانی تروا. لم دوره دا اوی رونا اوی یکا نابی و کردستانی عراق چارنوسی آبوری ام کمالگایا بکیوی تا دستی نادیاری بازاری آزادی سرمایداریو سیستمی که دامزراو لسر راندخوری نوتی. کردستانی سوریه اگر چی لباری برمهنانی کشتو کالیه و خود کفایا بلام لهمو دورانی حاکمیتی دیکتاتوری رژیمی بعثده بشوی یاسایی پیشی لگیره و تانبیتا نوچه کی پیش سازی. لم نوچه دا چینی کرکاری صنعتی بونی نیا بلام کرکاران و خلکی زحمت کش هیزی بزوینه ری سرکی بزوتنوی کردستانی سوریه پیک دینن. حضوری کریکاران و خلکی زحمت کش لبره و برنی آبوری ام کمالگایه ده ایک ایک لکوالککانی برنامه رجی آبوری با آرازده دیجی سرمایه داری دایا. لگل حضوری ام هزه لبره و برنی آبوری کمالگایه ده براو پیشو چونی ازمونی حاکمیتی جماوریو دابین کرنی ازادی سیاسی و دیموکراتی ککان تا استه کی باش زمانت دکرید. آیا حزب یکیتی دموکراتیک پیدا که پیروی لسیاستکانی پاککه اکاد به تکلیک لروانگه ناسیونالیستی و شیو انارشیستی اتوانی بزودنوی کردستانی سوریه لمقناغش درباز بکا؟ لیر دا یکا محدودیتکانی اناسوری زینی دهتو و چهر انوسی حاکمیتی جماوری لکردستانی سوریه دبات جیر پرده تمی گمانوا. بم حال شوا حضوری جماوری کرکران و خلکی آزر چشدو لگورپانی سیاسی کمالگاده گلک هیوا بخشا به حضوری ام هیزو به پشتیوانی بزوتنوی هاو پشتی دکرید همو روتیک با پابندبون به دسکوتکانی تایسته بخرید جیر گشاروا. اوی رونو اشگرایا دبی دل سوزانه لبزوتنوی خوراگری کوبانیو لبزوتنوی خلفی کردستانی سوریه با دستبر کرنی مافی دیاری کرنی چارنوسو دست را گیشتن با داواکاری روا و انسانیکانی پشتگیریو پشتیوانی بکرید
تا لو ریگایوا یارمتی بدرید با ناساندن و لابردنی ام محدودیتانش.